دمه و باش میدارن هجاب خوش تفیج کردستان تیوی دیفشون آبرو پیشش دکین وایروسا کرونا و رکارن روبروبونا به و ریگیری کرن لبالاوبونا و وایروسه نهال هرما کردستان آماده باشین گلک زور حاطی نکرن و ریگیری کرن و بو خوپارزی کرن و پیشگیری کرن لب وایروسه همو آلین پیواندی دار دوید چنده دا مجولن که به باشترین شیواز و به او ستانداردن که نها لسرانسری جهان تین پیراب کرن هرما کردستان جی وان رکاران پیراب بکرد بو هر چی زیده تر رگیر کرن لوه وایروسه و چارستر کرن آوه بو به چنده جی حتی نها گلک رکار حاطن را گهاندن جعالی دزگهن پیواندی دار به تایبت ین امنی آسایش و ین تندرستی و که ین داوی جی را گرتن هاتو چون او و ما نه ولاتیان د مالن خو کو ته تا گوتن به باشترین ریکار ابو ریګرتن له بلاونا و وایروسه وان پرسونه هم گفتگو دکان دیگر برز دلوان محمد ریوبر گشتي تندرستی حوالره کنه ها دنا سعودي دیگر مده دکتور بخیر به زو سپاس لرم کین دکتور دوا زانیر له سر زاری جناب د بیسین دوا ګوران کاری زانیر له سر او وایروسه او ریکارانه کی وزارت تندرستی او بریبرتی گشتي تندرستی بونم جناب تن او کو حوالر ګرتوتانه بر بله سرتا سپاس دارم کین تاکو استا وکو نخوش لسنوری پارسگای هولیر با نخوش کی شاروسکی کوه شوا نو نخوش هن تا استا پوزتیون لسرتای پروسیسی او با که برانگار بونوی و پتای ویروسی کرونا لیره دا پیوستی دا زانم باز لوا بکه اینکه سپاسی سروکایتی حکومتی حریم کردستانو سپاسی برز وزیری تندرستی و برز پارزگاری هولیر و لیجنه بالای برنگار بونوه که و زو لکاتی بلا بونوه نخوشیکا ریکارکان گراون برو رنماییکان زو داندران که و پیویز بو بو برنگاری او نخوشی ببینه و بتوانین کنترولی بکین و کمترین جماره توشی او خلق ببیتن استر رنماییکان بشیوه چی گشتی زوربه پیرو کرانه و زیب زیکراوه لیره دا هر پیوستی دا زانم سپاسی حولاتیانیش بکن بگشتی و راستی لسرده پروسسی که اوانی که لرین ما یکان اوانه بون او کسانی که دگرانه و لولاتی ایران و لحولاتی عراقی و حریم کردستان که و کرنتین بکرین اوانی که هبون لشوینی ترگرا بون و یعن لسنورکانی باشوری عراق و آنها هبون گرابون و کارانتین نکرابون آن زور هاوکاریان کردین هاولاتیان با شیوه چی گشتی ولی پیرو کردینی رنمایی کانیش زور هاوکار بوینه زگل اوی بو او اخیرانه که و رنمایی کان زیادتر تند و تولتر کنن که و قدغه کردینی هاتو چو و استا با شیوه چی گشتی دتوانیم بلین زور باش رنمایی کان زیادتر پیرو دکرینو بوته های اوی بتوانین تاراده کنترلی نخوشی که بکریتون و یام واب کن که خلق بشه وی چی گشتی کمتر توشی اون نخوشی بود دکتر اصلا اوانه بونه اونه روژانه ایوا زانیاری دادن وکو تندرستی ده گوتت بونه اونه لماوی 24 کاجمیری رابرو تا اصلا چند کس توش بونه یعن چند کس بگمانن آیا هیچ گورانکاری لو داتای ده هبوا چونکه لزور ولا دبینی بونه اونه لماوی 24 کاجمیری رابرو تا اصلا بونه اونه باسی هزار دکن دو هزار دکن بلام لحریم کردستان او جماره زور کم تره بله من لیره براسی گرینجی خیلی وی رین ما یکن زوری بشیوه چی زور باش پیرو کده اوش که کاریگری هبوا لوی بتوانین تاراده چی زور کاریگری لسر اوی ها به جماره نخوشکان کم بن چون که اگر تماشای داتای ولاتکانی تر بکنین به تایبتی اوی ایتالیا و المانیا و آنها لسر تای پروسیس که چند نخوشک بون دوی بخلالی چند روزه چی کم وای لیاد گیشت هزار نخوش و ده هزار نخوش و آنها حکارکه چیه؟ بله حکارکه اوی او وایروس ها وشی اوی چی گشتی لبینی تاککان لبینی کسکان به آسان بلاوده بیتو که اوش دبیت های کنتاکت و آشنایی برای کوتنه زوره یا قربالغی زوره. آنها لسرتا و لهریم کردستان برای گرتنی قطابخانه کانو زانکو کانو هر و هاکم کردنه وی کاتکانی دام کردنی دزگاه فرمی کانو حکومت. دزگل وش آشنایی که و کوبنوی زور لی دکرایان برای کوتنه تی دابو و کو آهنگ کانو راگرتنی تازه. اول کارانه هر هموی وایکت که و برای کوتنه قربالغی کم بکریت و. و تایبته اوی کوت صندروجی رابردو
پیروی ئەوە کرا ببتە هۆی قەدەغەکردنی هاتووچوو خەلک لە ماڵەوە ببینێتەوە زیاتر ئەوە بەریەککەوتن زۆر زۆر کەم دەکاتن وای لێ دەکا ئەگەر ڤایرۆسەکە هەش بێتن لە ناو هاوڵاتیان یان لە ناو شار کەمتر بڵاو ببێت پرسیارە دکتۆر کە زۆر هاوڵاتی پرسیار دەکەن بۆ نمونە بەراوردی ئێرە و ئەوروپا دەکەن کە ئەو وڵاتانە وڵاتانی ئەوروپا بە گشتی پێشکەوتون لە بواری تەندروستی یان لە بوارەکانی دیکە بوچی وازو لەوێ تەشەنە دەکات یان ئەوان ناتوان ئەو ڕێکارانە بگرنە بەر لە هەرێمی کوردستان بەو شێوەیە باشە یعنی تا ئێستا چووتە پێش بەڵێ تەسەوەر دەکەم یەک لە هۆکارەکان ئەوە بی کە ئەو نەخۆشیە بە شێوەیەکی گشتی ئەگەر تەماشای پێی سەدا هەشتایی لەوانەیە کە تووشی ئەو نەخۆشیە دەبن یان ڤایرۆسەکە دەبنە هەڵگەری ڤایرۆسەکە نیشانەکانیان سووکن لەبەر ئەوە ئەوان زیاتر پەیڕەوی ئەویان کردیە هاوڵاتیەکانیان لە ماڵەوە لە ماڵەکانی خۆیانەوە وەکو کەرەنتین بەکاربێتن و بەر یەککەوتنیان نەوێ ئەوەش بۆچوونی لەسەر هەیە بەش بە شێوەیەکی گشتی بە شێوەی زانستی ئەگەر تەماشا بکەین وا باشترە کەرەنتینەکە لە شوێنێک بێتن لەژێر چاودێری تەندروستی بیتن لە نزیکەوە ئەمە پێمان وایە ئەو ڕێکارەی کەوا لەیان حکوومەتی هەرێمی کوردستان و وەزارەتی تەندروستی و وەزارەتی ناوخۆ پەیڕەو کراکەوە ئەو هاوڵاتیانەی دەگەڕێنەوە لەو شوێنانەی نەخۆشەکەی زۆر تێدا بڵاو بووتەوە ئەوانە کەرەنتین بکرێن لە شوێنێکی بەجودا و لەژێر چاودێری تەندروستی بێتن ئەوە کاریگەری باشتر دەبێت بە تەکیدیش ئەوە کاریگەریەکەی باشترە چونکە ئێمە تا ئێستا کە چەند نەخۆشێکمان هەیە لەناو کەرەنتینەکان دۆزراونەتەوە ئەوەی کە لە ناو کەرەنتین بیان دۆزیەوە دەتوانی کۆنتترۆلی ئاسانترە لەگەڵ کێ بەرکەوتنی هەبوو بێتن ئەوان بە ئاسانتر کۆنتترۆل دەکرێن بەڵام کە دەستە ناو کۆمەڵگە یان دەستەوە ناو خێزان و ناو برادر و ئەوانە بۆی هەیە بیگوازێتەوە لە تاکێک لۆ تاکێکی تر و خەڵکێکی زیاتر لێرە داهەیە بۆ نمونە تووشی هەڵامەتی ئاسایی دەبێت ئەوەی هەڵامەتی ئاسا ئەنفلانزای ئاسایی هیچ جیاوازیەک هەیە یان ئەوەی تووشی تابوو یان ئەنفلانزایی بوو دەبێت سەردان بکات تەلەفۆن بکات بە شێوەیەکی گشتی نیشانەکانیان زۆر لێک نزیکە ئەو کۆرۆنایی کە کۆڤید 19 پێ دەڵێن لەگەر هەڵامەتی ئاسایی نیشانەکانیان زۆر لە یەکتر نزیکە بەڵام وا باشترە ئەو کەسێک کە هەستی کرد تای زۆر بەرز بۆتەوە یان کۆکەی هەیە یان هەناسە تەنگی هەیە سەردانی نزیکترین شوێنی یان نەخۆشخانە بکاتن دەبەوەی لە نزیکەوە پزیشکی چارەسەر بڕیار بدا ئایا ئەوە گومانی ئەوەی لێ دەکرێتن کە ئەو نەخۆشیە هەبێ یان نا جگە لەوەش ئەو نەخۆشیە بەوە پێناسەکراوە کەوا پێویستە سەردانی یەک لە شوێنەکانی کردبی کە ئەو نەخۆشیەی تێدا بڵاوە زۆر جار دەتوانین بەوەش دەستنیشانی ئەوە بکرێتن ئایا ئەگەر یەکێک خۆی هەڵامەتێکی ئاسایی هەبێ بەڵام هیچ کۆنتاکتی لەگەڵ کەسانە نەبێ کە لە وڵاتانە گەڕانەتەوە یان سەردانی ئەو وڵاتانەی نەکردبی بە شێوەیەکی زۆر دەتوانین بڵێن ئەوە کۆرۆنا نییە بەڵام خۆشبەختانە ئێستا ئێمە لە شاری هەولێر لە تاقیگەی گشتی ناوەندی ئێمە کیتی پێویستمان لەبەردەستە دەتوانین ئەو نەخۆشانەی کەوا پێشبینی دەکرێت ئەو نەخۆشییان هەبێ بتوانین پشکنینەکەیان بۆ ئەنجام بدەین و لە ڕێ پشکنینەکەەوە کەوا PCR-ی پێدەگۆتری ئەویان دەقیقە دەتوانین بڵێن 100 دەقیقە لەوەی کە بوومان یەکلا دەکاتەوە ئایا ئەو نەخۆشی هەیە یان نیت ئیمکانیەتە لەبەردەستەکان چوونە دکتۆر ئەو ئیمکانیەتەیە کە هەیە ئێستا ئەو کیتانەی جەنابت باز دەکەی بە شێوەیەکی پێویستەنە یان هێشتا پێویست هەرێمی کوردستان فەراهەمیان بکات لەسەرەتای پرۆسیسەکە بەڕاستی بە شێوەی پێویست بەردەست نەبوو لەبەر ئەوەی لە کاتی بڵاوبوونەوەی نەخۆشیەکە تاکو کۆمپانیەکان دروستیان کردو و لە ڕێگای ڕێکخراوی تەندروستی جیهانی و WHO-یان دابین کرا و کۆمپانیەکان توانیان دابینیکەن بەس ئێستا خۆشبەختانە کەمیەکەمان ئەوەندە لەبەردەستە کە بتوانین ئەوانەی کە پێشبینی لێ دەکرێتن یان گومانی ئەو نەخۆشیە لێ دەکەین بە شایەتی ئەوەش کەوا لەمە لە 25/2020ەوە یەکەم کەس کەوا گومان پێشبینی لێ دەکرا و نەخۆشیە هەبێتن و تاقی پشکنینەکەی بۆ کرایەوە PCR-ە تا ئێستا ئەو داتای کە باسی دەکەم ئی دوێنێ ئەو ڕۆژ بەردەوام چەند کەسی کیتر هەیە فاحسەکەی بۆ کرایە بەس ئەوەی تا دوێنێ 801 کەس پشکنینی ئەو تاقیگەی بۆ کرایە لەو 801 نۆیان پۆزەتیڤ دەرچوو بوون ئەوەکانی تر هەمووی نێگەتیڤ دەرچوو بوون ئەوانەی نێگەتیڤ دەردەچێت گوایە دیسان هەر لە سۆشیاڵ میدیا یان هەندێک لایەنی دیکە باز دەکەن کە دەڕۆنەوە هەر هەڵگیری ئەو ڤایرۆسان ئەوە ڕاستە یان بە تەواوەتی ئەوانە چاینی نێگەتیڤ دەرچووە و تێیاندەن نیە ئەوانە چەند با بڵێن چەند بابەت چەند کەسێکن لەوانە چەند زۆرێکن زۆرەکان ئەوانەی کە لە کەرەنتینن ئەوانە دەمینێنەوە لە کەرەنتینەکان
ئەوی کە کەرەنتینی تەواو کردووە چواردە ڕۆژەکە کە پشکنینەکەی بۆ دەکەین ئەگە نگەتیڤ بێ دەگەڕێتەوە بەڵام دەستەوە ماڵی خۆی کە چواردە ڕۆژەکەی تەواو کردووە ئەوە بەپێ ڕێنمایی WHO ئەوە جێبەجێ دەکرێتن جگە لەوەش ئێمە ڕێنماییان دەکەین دوای ئەوەش ئەو فترێ تا دە ڕۆژی تر چواردە ڕۆژی تر لە ماڵەوە بەریەک کەوتن کەم بکەنەوە و نەوەک نیشانەی لێ بەدیار بکەوێ جگەلەوەش ئەوانەی کە وەکو باسمان کرد ئەگەر هەڵامەتێکی ئاسایی هەبێ بەس گومانی ئەوەی یان پێشبینی ئەوەی لێ بکەین ئەو نەخۆشیە هەبیدن ئەوانە کە نێگەتیڤ دەرچوو نەخێر ئەو کاتی مامەڵەی هەڵامەتێکی ئاسایی لەگەڵ دەکرێ و دەڕواتەوە ماڵی خۆی و بە پێی پێویست چارەسەری بۆ دابین ئەوەی لە پۆزەتیڤ دەردەچێ و قۆناغی چارەسەری بووی دەکرێت ماوەکەی چەندە و چەند دەمێنێتەوە یان دیار نی بەڵێ ئەم پێم خۆشە بەڕاستی ئەوە دەرفەتێکی ئەگەر کات هەبیتن یعنی ئەمە زیاتر باسی خۆپارێزی و ڕێنماییەکان و ئەوانەمان کردیە ئەوە دەرفەتێک کە باز لەوەی بکەین ڕێگاکانی چارەسەر و یان ئەو کارانی کە کراوە لە بەڕێوەبەرایەتی گشتی تەندروستی هەولێر بۆ چارەسەر چی کراوە ئێمە فریاکەوتنی ناوەندمان دابین کردیە کە سەنتەری چارەسەری کۆرۆنای ناولێندراوە لەو شوێنە ئەو کەسانی کە پێشبینی دەکرێن گومانی ئەو نەخۆشیان لێ دەکرێت ئەلەوێ پزیشکان لە نزیکەوە دەیانبینن و پشکنینەکەی بۆ دەکەن ئەو پشکنینی PCR ئەلەوێ دەردەچێ ئایا نێگەتیڤە یان پۆزەتیڤە ئەوەی کە پۆزەتیڤ بوو ئێمە لێرەوە پێویستی دەزانین سوپاسی وەزارەتی پێشمەرگەش بکەین بەڕاستی زۆر سوپاسیان دەکەین کە ئەوە نەخۆشخانەکەیان تەرخان کردووە بۆ چارەسەری نەخۆشەکانی پۆزەتیڤ ئێستا نەخۆشەکانمان هەمووی لە نەخۆشخانەی پێشمەرگەن ئەو نەخۆشخانەیە سی نەخۆش دەگرێتن ئەگەر خوا نەخواستە نەخۆشیەکە زیادی کرد سی نەخۆش لە لەوێ دەتوانین دابنین جگە لەوەش ئێمە ئامادەکاریمان کردووە بۆ نەخۆشخانەی ئیماراتی کە لە شارۆچکەی بەحرکەیە ئەلەوێندەریش ئەو نەخۆشخانەیە لە ماوەی دوو ڕۆژی تر دەتوانین بەکاری بێنین ئەگەر لە حالەتێک نەخۆش زیادی کرد ئەویش هەفتا نەخۆش دەگرێتن لەخۆ دەگرێ جگە لەوەش ئێمە پلانی ئەومان داناوە ئەگەر خوا نەخواستە وەکو وڵاتەکانی تر حالەتەکان زیادی کرد و پێویستمان بە شوێنی تر بوو نەخۆشخانەی ڕزگاری 400 قەلەوێرەیە پلانمان داناوە بە خلالی دوو سەعات بتوانین ئەو نەخۆشخانەیە چۆل بکەین و بەکاری بینین لەبۆ ئەوە جگە لەوەش ئەو ڕۆ کە لە کۆنگرێکی ڕۆژنامەوانی لەگەر بەڕێز پارێزگاری هەولێر ئاماژەمان بۆەوە کرد کەوا سبەی 16/3/2020 نەخۆشخانەیەک لەلایەن خێرخوازان و دەستگای خێرخوازی و سەرمایەدارانی هەولێر هاتنە پێش و نەخۆشخانەیەکی 70 قەرەوێلەیی دروست دەکرێتن لەسەر ڕووبەری 11,000 مەتر ئەرزەکەیدی و بینایەکەشی 2,900 مەتر دەبێتن 70 قەرەوێلەییە و بە شێوەیەکی ستانداردی ئەو نەخۆشیانە و عەزل و ئەوە دروستەکەی ماوەکەی خۆی لە بینی 45 تا 45 ڕۆژ تا 60 ڕۆژ دانراوە بەڵام ئێمە زیاتر باسی ئەوەمان کرد کەوا لە خلالی 6 ڕۆژ تەواو بێ بەس ئومێد دەکەین بە 45 ڕۆژیش نەخۆشخانەکە بەردەست بێت و بتوانین بەکاری بهێنن باسی قۆناغەکانە کرد قۆناغی خۆپارێزی و کۆنترۆلکردن و دواتر چارەسەرکردن دکتۆر ئێستا ئێمە لە کام قۆناغین یعنی هەموو قۆناغەکان ڕەبتە بە یەکدی و ئێستا خۆپارێزی لە قۆناغی خۆپارێزیداین ئەمە بەڕاستی زۆر زیاتر تەرکیزمان لەسەر ئەوە کردیە کەوا خۆپارێزی بێ خۆپارێزیەکە زۆر زۆر گرنگە لەبەر ئەوەی وا لێ دەکات چەندی ڕێنماییەکان زیاتر دووپات بکرێتەوە و جێبەجێ بکرێت وا دەکات نەخۆشیەکە کەمتر تەشەنە بکاتن و بڵاو بێتەوە لە نێوان هاوڵاتیان لەبەر ئەوە ئەو پارچەیەکی زۆر گرینگە لەو نەخۆشیە جگە لەوەش ئەوانی کە پۆزەتیڤن خۆشبەختانە تا ئێستا ژمارەکە زۆر نین و چارەسەری پێویستیان بۆ دابین کراوە ئەویش پزیشکی پێویست و ئەو پسپۆڕانەی کە پێویستە و دەرمانی پێویست و ئانە بۆیان دابین کرایە و لەژێر چاودێری پزیشکیدان لە نزیکەوە چارەسەریان بۆ دابین دەکرێت و دوای ئەوەی کاتەکەی کە پێویستە دوای چارەسەرەکە و ئەگە ببینین نیشانەکانیان نەمێنێتن دەتوانین پشکنینەکانیان بۆ دووبارە بکەینەوە بە پێی ڕێنماییەکانی WHO ئەگەر پشکنینێکت دوای ئەوەی نیشانەکان نەما ئەگەر پشکنینت بۆی کرد نێگەتیڤ دەرچوو 24 کاتژمێری تر دوای ئەوە دەبێت بۆی دووبارە بکەیەوە ئەگەر جاری دووەمیش نێگەتیڤ دەربچێتن مانای وایە ئەوە ڤایرۆسەکە لە لەشی ئەو نەخۆشە نەماوە و دەتوانی بگەڕێتەوە ماڵەوە باش بۆ نمونەت باسی ئەوەمان کرد ئەگەر هاوڵاتەی تووشی تایەک یان ئەنفلانزایەکی ئاسایی بوو ڕەنگە خۆی نەزانێت یە کامیانە وا
ڤایرۆسەکە یان ئەوەیە بچی خۆی بێ ئەوەی سەردانی لایەنی تایبەتمەند بکات دەرمان یان داودەرمان بەکار بهێنێت ئەمە کاریگەرێکی نگەتیڤ دەبێت ئەگەر هەڵگیری ڤایرۆسەکە بێت و خوا نەخواسە تەندروستی بەرەو خراپتر ببات بەڕاستی ئەمە ڕێنماییەکانی مە زیاتر ئەوەیە ئەوانەی کە هەست دەکەن نیشانەکانیان خۆی نیشانەکان ئێستا کە لە زۆربەی کەناڵەکانی تەلەڤیزیۆن و ڕادیۆ ئەوانە و جگە لە کۆنگرە لە کۆنگرە ڕۆژنامەوانییەکان ئاشکراکەوە کراوە کە نیشانەکان چین ئەگەر هاوڵاتی هەستی بەوە کرد ئەو نیشانانەی هەیە کەوا نزیکە لەوەی کۆرۆنا بێ وا باشترە سەردانی نەخۆشخانە بکاتن لە نەخۆشخانە پزیشک وا باشترە دەرمان و ئەوانە بەکار نەهێنێتن لەبەوەی لە نزیکەوە پزیشکەکە بتوانی نیشانەکان سەیر بکاتن و لەسەر ئەو نیشانانە دەتوانی بڕیار بداتن ئایا پشکنینی تاقیگەی یەکەی پێویستە یان نا ئەگەر پێویستی پێبی بۆی ئەنجام دەدەین و لەوی ڕایەکلاکەرەوە دەبێت ئایا ئەوە نێگەتیڤە یان پۆزیتیڤە دکتۆر بابێنەوە سەر دیسان ڕێکارەکانی کۆنتڕۆڵکردن و خوپارێزی ئێستا بینیمان کە هاوڵاتیان وەکو کەرەنتینکردنێک لە ماڵی خۆیان دەمێنێ بەڵام پێداویستی ڕۆژانەیان دەبێت ئەمانە چنە مارکێتەکان کۆنتاکتیان دەبێتن لێرەدا چ ڕێکار گیراوەتە بەر بۆ نمونە ڕەنگە لە سوپەرمارکێتەکان قسە قەرەباڵەقی دروست دەبێت بۆ ئەوەی کەمترین توشبوون هەبێت هاوڵاتی دەبێت چی بکات کە دەچێتە سوپەرمارکێتێک کەلوپەل دەکرێتن ڕەنگە ئەو کەلوپەلە کێسێک دەستی لێداوێت هەلگیری ئەو ڤایرۆسە بێتن لێرە چ ڕێکاری پێویست گیراوەتە بە بە شێوەیەکی گشتی ئەو شوێنانەی کە هاوڵاتی سەردانی دەکاتن مارکێت بێتن یان فڕنیکانی نان بێتن یان ئەوانە وا باشترە دەستکێش بەکاربێنن لەگەڵ دەمامک لەو شوێنانەی بە تایبەتی بۆی هەیە گردبوونەوەی تێدا بێتن یان بەریەکەوتنی تێدا بێت لە بۆی خۆی بپارێزن و خەڵکی تریش بپارێزی وا باشتر ئەو شوێنانەی کە کراون وەکو مارکێتەکانە یان سوپەرمارکێتەکانە پێداویستی خۆراک و ئەوانە دابین دەکەن لە بۆ هاوڵاتیان ئێمە لە ڕێنماییەکان باسی ئەومان کردیەکەوە سوپەرمارکێتەکان بتوانن دەمامک و دەستکێش بۆ هاوڵاتیان دابین بکەن و لەناو مارکێتەکانیش تاکو بکرێتن خەڵکەکە لە بەریەککەوتن و لە شوێنی یەک شوێن کۆنە بنەوە لە فڕنیەکان ئێمە ڕێنمایی ئەومان کردووەکەوە ئەو کەسی کە پارە وەردەگرێت نابی هەر ئەو کەسە بێتن کە نانەکە یان سەمونونەکە دەدا بە هاوڵاتی وا پێویستە دوو کەس بن ئەوەی کە پارە وەردەگرێتن بۆی هەیە یەک لە ئەوەکانی گۆت ڕێگاکانی گواستنەوە ئەوەیە ڤایرۆسەکە بکەوێتە سەر ئەرزیان بکەوێتە سەر تەنێک یان پارە یان هەر شتێکی تر لە ڕێی دەستەوە بگوازرێتەوە کە دەست کەسەکە بۆ دەموچاوی دەباتن لە بەرچووکە بۆی هەیە لە ڕێگای چاو لە ڕێگای لووت یان دەم ئەوانە بگوازرێتەوە وا باشترە دەستکێش بەکاربێتن و ئەوەی فڕنیەکان وەکو باسمان کرد جگە لەوەش لە بەنزیخانەکان ڕێنمایی ئەوەمان کردووە هاوڵاتیان خۆیان دانەبەزن ئەو کەسێک کە بەنزین تێدەکاتن هەر هەو خۆی بەنزینەکە تێبکە لە بۆی بەریەککەوتن و گواستنەوەی ڤایرۆسەکە ڕوونەدات دکتۆر نیگەرانێک لە لای خەڵکیەیە کە ئیتر ئەوەی توش بخۆ نەخواستە ئیتر چارەسەربوونی نییە و یان چاک نابێتەوە زۆر کەسەیە چاک بووتەوە و ئەوەژی وەکو نەخوشیان وەکو زۆر نەخوشی دیکەیە کوشندەترە لەوانە بەڵام ئەوە چۆن ئەو نیگەرانەی خەڵک بڕەوێننەوە هەر بە شێوەیەکی گشتی ڤایرۆسەکە بەڕاستی سەتا هەشتای یعنی لە دەکەسێ ئەگەر دەکەس تووشی ئەو نەخۆشیە بێتن هەشتیان نیشانەکانیان زۆر سووکە و بەرەو چارەسەر دەڕۆن و دەگەڕێنەوە ماڵەکانی خۆیان ئەو دوو کەسەی تر دەمینێ ئەگەر سەتا بیستەکە وەری گرین بە سەتا بیستەکە زیاتر ڕوون دەبێتن ئەو سەتا بیستە تاکو ئێستا کە سێ لە سەدی مردوون یعنی سێ کەس لە سەد کەس سێ کەس دەمرێتن ئەوەکانی تر ڕێژەکەی کەمترە بەڕاستی ترسناچیەکەی ئەو ڤایرۆسە زیاتر لەوەیە کەوا زوو بڵاو دەبێتەوە یەک تا ئێستا چارەسەرێکی دیاریکراوی نییە دەرمانێکی دیاریکراو نییە کە چارەسەری بکە جگە لەوەی تاکو ئێستا پێکوتەشی نییە لقاحی نییە یعنی ناتوانانی یەک لقاحێک بکەی لە بۆی ئەو نەخۆشە تووشی نەبێتن ئەو ترسانە زیاتر وا دەکاتن چەندی بکرێ ڕێنماییەکان زیاتر جێبەجێ بکرێ و ڕێکارەکان زیاتر بگرێتە بەر لە بۆی تەشەنەکردنی زیاد نەکاتن بەڵکو لە کاتێکی داهاتوو ئەو پێکوتەیە دروست بکرێت و
یانش بکره ویروسه که باشه و چی گشتی کنترل بکره تو برای اون امان میتونه زور بس یه وده که با گرما نامیند با برزبونه های پلکان گرما اما هیچ دلیل که زانستی هیه؟ براستی تا استا لبوی او سترینی پیدلن یعنی او ویروسه که و ار این اکی خوی گوری و باشه و یک هاتو تا استا که توجی نوی زوری لسر نکراو تنها اون دیگه استاد لسری کرده و زیادتر بوده دور رئی لبر او براسی رئیه چیان اوه در لبیس تو شش درجه در زی پلیگرمی اگر روز لدر به بوی هیا اکتیویتی یعنی کارکردنی ویروس که نمینیدن و کاریگری نبی لسر مروف بلام رئیه که تر باشی باسی پنزه درجه و پنزه درجه پلیگرمی دکن که او یعنی براسی توزیک زوره یعنی اگر بابیتن لبر او تا استاکر بپی رین مایی WHO یکلانه با تو ویسا هاوکارانش اماجه دکن که پنج حالتی دیکه ده گوتی لسلیمانی تو مار کرا و کاتشون برو کتایی ده چید رین مایی جناب تن یعنی من شتکیم لبیر کرده بید چیه بو اوی کمترین توش بو من هبید بله زیادتر اما اگر باسی او قدغه کردنی هاتو چو اوی که استا ریکاری نوی جیراو تبر بوی هیا هاولاتیان توزیک مثلا دلگرام بن لوشته بلام او بو برژوندی گشتیه زیادتر و بو تندرستی گشتیه زیادتر لبو اوی بتوانین ریکارکان و رین مایکان باشه اوی چی گشتی بجیره تبرو خلق لمالو دان بخوی دا بگریتن او فتره و اگر فتره ایچیش بیتن و لمالو بمینین و بس لبو برژواندی گشتی هاولاتیان و لبو برژواندی گشتی هر تاکه که و هر خیزانه که لبوی بتندروز بمینیت و هیوه ایمه اوه که و بتوانین هرمی کردستان و شاری هول هیری خوشویست بسلامتی بمینیت و کمترین جماره توشی او نخوشی بن امش به هیوای اوین زور سپاس برز دکتر دلووان محمد برای بری گشی تندرستی هاولیر سپاس به جنابت لگر من بوی زور سپاس نین هجال ورداد یفچون آماجی به داویهات به هیویا تندرستی و سخلمی بو همو هاولاتی اکی هنجی ببینیم بخیر